زۆر یەخوا ماشەڵڵا و لێبێ چەند کارێکی باش میوزیکە ئەتوانی تۆزێک باسی بکەم بۆ بکەی بەسەر چاو ئەوەی سەرەتا کە لێمەجان ئێستا چین بەس بە ئەمەم جواباتەوە ئەمەی کە سەرەتا ژەنیم ئەمە دەنگبێژی بوو بەیتی سەیدەوان بوو باشە سەیدەوان لە هەموو ناوچەکانی کوردستان بە تایبەت لە ناوچەی بۆکان و مەهاباد و لە ناوچی ئێستا پێڵەن موکریان بە ناوی سەیدەوان ئەناسرێ لە باکووری کوردستان لە بۆتان لە بەهدینان لەو ناوچانە بە ناوی سەیدکێ دەناسرێ باسی چیرۆکی کوڕێکی ئێزدی دەکات کە باوکی سێ کوڕی هەیە بە ناوی سەیدەوان و مەرکەوان و نێچیروان ئەوێ ژنیان بۆ تەبعەن ئەمە چیرۆکێکی ینی میتۆلۆژیەکی کۆنە ژن بۆ کە دەیەوێت نەچیروان و مەرکەوان لە کاتی زەواجدا وەفاتەکەن ئیتر ژنەکە ئەبێت ببێتە مڵکی سەیدەوان سەیدەوانیش ئەم زەواجە قبوڵ ناکات تەبعەن لە پشت چیرۆکەکە زۆر ڕەمز و سەڕیتر هەیە بەڵام ئێستا کات نییە دواتر سەیدەوان ڕاکات چێ بۆ شاخ لە پشت بەردێک خۆی حەشار دەدا کچەکەی خۆش نەئەویست جان کچەکەی خۆش نەئەویست کچەکەی خۆش نەدەویست و بابەتی تریش هەبوو بێگومان ینی چون ئەبێ مەجای وردەکانی میتۆلۆژیەکی یۆنانەکان هەیە میتۆلۆژیەکی یۆنانەکان هەیە کە لەم چیرۆکی سەیدەوان لەو بەیتی سەیدەوانی خۆمان وەرگیراوە ینی ئەمە نەکۆنا ئەم بابەتە کە ڕائکا بۆ چیە باوکشی تەبعەن ڕاوچیە و باوکشی کابرایەکی خاوەن هۆز و عەشیرە و ئێڵە عەشیرەی داسنیان ئەچێ بۆ چیە لە پشتیا کوڕەکەی قژی کە پۆپکەی قژی ئاوا قژێکی نەرمی هەیە بالەی ئەدا وا ئەزانێ ئاسکە کێویە چۆ بە شۆن کوڕەکەی بەڵام لە پشت بەردەکە خۆی حەشاردا وازانە ئاسکە کێویە ئەوێ ڕاوی بکە کە لی ئەدا ئەیکوژێ ئەچێت سەر تەرمەکەی ئەزانێ کوڕەکەی خۆیەتی جا ئەو کاتە ئیتر ئەم گۆرانیە باوکی بەسەریا هەڵەڵێ چیرۆکەکە باسی چێگا دواتر ئەتوانین باسی گۆرانی دومیش کە لێمدا گۆرانی مامۆستا حەسەن زیرەک شایە دەگەڕەیە باسی چیرۆکی خۆشەویستی شەم و شەمزین دەکات جا بۆ ئەو چیرۆکەمان بۆ هەڵناگری بۆ دواتر ئێستا بڕیار وەستاوە گوێی لێرەوە باسی میوزیکیەکەی نەرمەند حەسەن زیرەکمان بۆ بکە و لەگەڵ ئەچینە سەر میوزیکی عیرفانیش زانین تا چەند ئێمە وەکو میلەتی کورد ئەتوانین لەگەڵ ئەم جۆرە میوزیکە خۆمان بگونجێنین بەڵێ گۆرانەکەی شایە دەگەڕێ لە بەیتی شەم و شەمزین وەرگێڕاوە کە مامۆستا حەسەن زیرەک کردوێتی بە گۆرانی باسی خۆشەویستی شەم و شەمزینەکە کۆمەڵێک ڕاز و کۆمەڵێک با بڵێن بنەمای سەرەکی کۆمەڵایەتی کوردستانی پێوەیە میزۆپۆتامیای پێوەیە بۆیە ئەم چیرۆکە ئەڤینیا کە باز لە بارودۆخی کۆمەڵایەتی باز لە بارودۆخی ئاینی کۆمەلگای کوردستان دەکات مامۆستا حەسەن زیرەک زۆر بە جوانی کردوێت بە گۆرانی بەڵام ئەگەر بابەتێکی زۆر گرنگکەیە مەسەلەی هونەر لەگەڵ ئاین لەگەڵ عیرفان چون تێکەڵاوەیەکی هەزاران ساڵیان بووە بە تایبەت ئێمە وەک گەلی کوردستان چون ئێمە یەکەم شارستانیەت بووین لە میزۆپۆتامیا ژیاوین لە سیلسلە چیاکانی زاگرۆز بووین شۆڕشی کشت و کاڵی لێرە دەستی پێ کردووە یەکەم دەوڵەتەکان لێرە دەستی پێ کردووە یەکەمین ئاین کە ئاینی میترایزمە لێرە سەری هەڵداوە بۆیە با بڵێن هەوێنی بابەتی ئاینی و کۆمەڵایەتی لە کوردستانی خۆمانەوە سەری هەڵداوە جا ئەمەش زۆرتر بە ڕێگای موسیقا کراوە لە هەموو ئاینەکان وا بووە بە تایبەت لە سەردەمی زەردەشتیەکانە بینین ئێمە ماگمان هەیە ماگ یا مۆغی پێ ئەڵێن ماگەکانی زەردەشتی هەمووان ئەو کەسانە بوون بۆ نمونەوەک ئێستا مامۆستای ئاینی لە ئاینی ئیسلامدا بەڵێ ئەمانە هەمویان بخۆی کەسانێکی هونەرمەند بوون هەوڵیانداوە بە ڕێگای هونەر با بڵێن پەرە بدەن بە ئاینی زەردەشتی بە هەر ئاینێک کە پێڕەوی بوون بە تایبەت دواتر هەر سەردەمە و لەگەڵ خۆی شتێکی هێناوە بۆیە هونەر تێکەڵاوەیەکی زۆر قوڵی هەبووە لەگەڵ بابەتی ئاینیش ئەبێ ئێمە تێڕوانینەکەمان بە جددی سەیری کاتێک کە باسی کوردستانەکەین لە لای ئێمە وەک کوردێکی میزۆپۆتامیایی زاگرۆسی سەیریکەن ئاین تێکەڵ بووە لەگەڵ
هەموو چرکەساتی ژیانمان چون لای ئێمە ئاین بەس ئەوە نییە ئێمە نۆش بکەین یا ڕۆژوو بگرین یا ئەگەر مەسیحی بین تایبەت هەندێک جەژنی تایبەتی خۆیان هەیە یا ئێزدی بن هەندێک جەژنی تایبەتی خۆیان هەیە ئاین لای ئێمە شێوازی ژیانە و ئێمە وەک کورد فێر بووین بە شێوازێکی ئاشتیانە بە شێوازێکی یەکسانی و لێرەشدا ڕۆڵی ژن زۆر لە پێشە ینی بە شێوازێکی کرمانجیڵێن وەک هەوی بە تەبایی ژیان بکەین بۆ یەکە سەیرەکەی ئێستا لە ناو هەموو نەتەوەکانی تر کورد لە هەموو نەتەوەکانی تر جوانتر خاوەندانێتی لە ئاینی ئیسلام کردووە بەڕاستی زۆر جاریشەڵێ سەحر کاڵێن میوزیک خۆراکی ڕۆحە مە لە خۆیەوە نەهاتووە مەولانە زۆر جوانەڵێت ئەڵێ هەر تاکێکی عیرفانی کە بە چواردەوری خۆیان سوڕێتەوە بۆ جلو بەرگەیەوە کە لە تێکەڵ بە خۆیە بێتەوە بە ڕۆحێتی خۆیە بێتەوە ئەچێتەوە ناو خۆی و جارێکی تر کار لەسەر خۆیەکە چی ئەیجوڵێنێ میوزیک بەڵێ چۆن ئەو میوزیکە ئاوێت تا بێ کە لەگەڵ ڕۆحی خۆمە ئاشنام کاتەوە بەڵێ میوزیک لای ئێمە ڕیوایەتی ژیانە تۆ سەیری کە ئێمە لە کوردستانە چیرۆکی عەشق خۆشەویستی بە میوزیک وتراوە باشە چیرۆکی ئەوەی کە وڵاتەکەمان داگیر کراوە و خۆڕاگری کراوە و بەرخۆدانێکی گەورە کراوە بە میوزیک کراوە خواپەرستی و با بڵێن پیا هەڵکوتن بەسەر شێخ و کەسایەتی ئاینیەکان هەر بە میوزیک کراوە بۆ نمونە من سەرەتای بەرنامەکە گۆرانیەکم لێدا کە مامۆستا محەممەدی مام لێ ئەڵێتەوە شعری مامۆستا وەفاییە ئەرێ ئەی بەز الفڕوخسار سەنەمی چین ماهی تابم دەمەکە و خەندەکەی نیگاهت نەمەک و مەزەی شەرابم جا لێرە کورد زۆر بە کورتی باسیکەم کاک سەرکۆ زۆر ئێمە زۆر خراپ تێگەیشتن هونەرمەندانی ئێمە زۆر خراپ تێگەیشتن وا ئەزانن ئەم شیعرە لە وەسفی کچێکدا وتراوە بۆیە بینی بە شێوازێکی دوور لە دابوونەریتی کوردایەتی کلیپی جۆرا و جۆری بۆ سازەکرێت بەڵام لە عەسڵا ئەم شیعرە خۆی مامۆستا وەفایی لە مەدح و سەنای شێخ عوبەیدولای نەهری داوتوێتی شێخ عوبەیدولای نەهری کەسایەتیەکی خواپەرستی کورد بووە کە ڕێبەرێکی کوردان بووە بە ساڵان خۆڕاگری کردووە و پاراستنی دۆزی ڕەوای کوردی کردووە کەسێک بووە کە زۆر لە خوا نزیک بووە کەسێکی عارف بووە بۆیش مامۆستا وەفایی لە مەدح و سەنای شێخ عوبەیدولا کە توانیوێتی ئەم هەموو جوانیەی خوا لە خۆیان بنەخشێنێ بۆیە ئەمە بۆتە هەستێکی زۆر گەورە بۆ مامۆستا وەفایی توانیوێتی ئەم شیعری بەسەردا هەڵبڵێ بوومە ئەفسانەی وڵاتان شار بە شار ماڵ بە ماڵ کۆ بە کۆ یعنی ئەو تۆ ئەبینی لە هەموو چرکەساتی ژیانی ئێمە هونەر کە لە ناویشیا بە تایبەتی هونەری دەنگبێژی و ئامێر و مۆسیقا زۆر تێکەڵ بووە لەگەڵ هەموو چرکەساتی ژیانمان چون ئێمە خۆمان بەوە ڕەوایەت کردووە جیهانی زێهنی ئێمە تێکەڵاوەیەکە لە ئەو شتانی کە ڕۆژانە تیا ئەژین ئەمەش ئێمە بە هونەر وتومان لۆرینی دایکێکە لەسەر لانکە بۆ مناڵەکەی ئەڵێ با بڵین چەمەریمان هەیە ئێمە لە ڕۆژهەڵاتی کوردستان کەسێک کەساتێکی گەورە کاتێک گیان لە دەستەدا چەمەری بۆ ئەڵێن زۆر ینی هەموو ئەم فۆرمە دەنگبێژیانەمان هەیە کە بۆیە تو ئەبینی لە نەتەوەکانی تر کەمترە چون ئێمە لە سەرەتاوە ینی هەڵکەوتەی جوگرافیاییمان کۆنبوونمان مێژوومان بۆتە هۆی ئەوەی کە موزیک و هونەر تێکەڵاوەیەکی ینی هەر چرکەساتی هەبێ لەگەڵ ژیانمان تۆ ماشەڵڵا هەر لە سیاسەتە بە زانیارینیت لە مۆسیقا و هونەریشە زۆر زۆر پڕ زانیاریت یەخوا ئەمەە جوان باسی کرد بەڕاستی چێژمان نەمەرەگر بەس بەدا